بەناوی خوای گەورە و میهرەبان بینەرانی ئازیز و خۆشەویستی کەناڵی دیمەن تیڤی سڵاوی خوای گەورەتان لێبێت خۆشحاڵم کە ئەمجارەش لە بەرنامەیەکی تری خاتوون هاتینەوە خزمەت ئێوەی ئازیز و خۆشەویست بە میوانداری کۆمەڵێ خاتوونی ئازیز بەخێربێن سەرچاو خۆشحاڵ بووین بە ئامادەبوونتان خۆشەویستانم بەرنامەی خاتوون وەک هەموو جارێک کە ئێمە باسیەکەین بەرنامەیەکە بۆ خاتوونەکان بەرنامەیەکە بۆ خێزانەکان، بەرنامەیەکە بۆ پاراستنی بەها باڵاکانی ناو کۆمەڵگە، بۆ پاراستنی خێزان، بۆ ئەوەی خاتوونەکان لای ئێمە لە کۆمەڵگەی کوردەواریا بتوانن خاتوونێک بن پشت بە خۆیان ببەستن و بتوانن بڕوا بەخۆبوونێکی زۆر باشیان هەبێ و پارێزگاری لە کەسایەتی خۆیان بکەن و پارێزگاری لە خێزانی خۆیان بکەن. بۆیە ئەم بەرنامەیە زیاتر ئێمە خاتوونەکان ئەدوێنین، زیاتر لە درگای دڵی خاتوونەکان ئەین، زیاتر ئێمە کردوومانە بە سەکۆیەک بۆی هەر خاتوونێک ئەگەر بێزارییەکی هەبێ، ئەگەر بێتاقەتییەکی هەبێت، بێت لای ئێمە باسی بکات و ئێمەش لەگەڵیا هاوکاری بین و پاڵپشتی بین تا ڕێگەچارەیەکی بۆ بدۆزینەوە و بتوانێت سەربەرزانە بژی و بتوانێ خاتوونێکی بڕوابەخۆبوو بێت. چونکە ئەگەر خاتوونێک بەهێز بێ، کەسایەتیەکی بەهێزی هەبێ، ئەو کاتە دواتر خێزانێک بەهێزە بێ. چونکە خۆمان ئەزانین کە دایک زۆرترین کاریگەری هەیە لەسەر مناڵەکانی. ئەی باشە گەر ئەم دایکە گرنگی بە خۆی با، بڕوا بە خۆبوونێکی باشی هەبێت، گرنگی بە کەسایەتی خۆی با، کەسایەتیەکی زۆر بەهێزی هەبێ، دواتر مناڵەکانی زۆر زۆر مورتاحە بن و زۆر بەهێزە بن و ئەتوانێ بە باشترین شێوەش پەروەردەیان بکا و و پەروەردەیەکی تەندروست و باشیان بکات چونکە هەتا گرنگی بە خۆی با لە ڕووی ئەوەی کە چەنێ بزانێ لە بواری پەروەردەیا وا ئەکا مناڵەکانیشی پەروەردەیەکی تەندروست و زۆر زۆر باش بن بۆیە بەرنامەی خاتوون بەرنامەیەکی زۆر زۆر گرنگە و هیوادارم هەموو خاتوونەکان گوێبیستی بن تا وای لێ بێت کاتێک کە ئێمە خێزانێکمان تۆکمە دروست کرد ئەو کاتە کۆمەڵگایەکی تۆکمەش دروستە بێ ئەو کاتە ئەو مناڵانە لە ناو ئەو خێزانەیە کاتێک کە ئەڕۆنە دەرەوە ئەچنە ناو کۆمەڵگاوە سێرەکەی زۆر بەهێزە بێ و کەسایەتێکی زۆر بەهێزیانە بێ و زۆر متمانە بەخۆبوونیان تیا دروستە بێ چونکە ڕەنگدانەوەی دایکیان لەسەریانە بێ و بە هەمان شێوە هاوسەرەکانیش یعنی ئەگەر ئەگەر هەر هاو هەر پیاوێک ببینێ لەگەڵ ژنەکەیا ژنێکی مورتاحە ژنێکی دڵخۆشە ژنێکە گرنگی بە خۆی ئەیا گرنگی بە کەسایەتی خۆی ئەیا گرنگی بە ماڵ و مناڵ و خێزان ئەیا ئەو کاتە پیاوەکەش زۆر زۆر مورتاحە بێ بۆ چونکە لەگەڵ ژنێکا ئەژی کە ژنەکە بەردەوام لە خەمی گەورایە بە خۆی مەشغوڵ نەکردوە بە خەمی بچوک بچوکەوە کە ئێستا زۆربەی خێزانەکان پێوەی گرفتار بوون چونکە هەندێک جار خەمە بچوکەکانی ناو خێزان یاخود ژنێک کە خەمێکی بچوکی هەڵگرتووە ئەیکا بە کێشە لەگەڵ هاوسەرەکەیا لەسەر شتی بچوک و بەسیت دوای وای لێ کێشەکەیان زۆر گەورە بێ هەم مناڵەکانیشیان ئەبن بە قوربانی هەم پیاوەکەش مورتاح نابێ لە ماڵەوە و بە هەمان شێوەش ئەگەر پیاوەکەش بە هەمان شێوە شتی بچوک و خەمی بچوکی هەبێ و لەسەر شتی بەسیت کێشە دروست کا لەناو خێزانەکانیا ئەو کاتە مناڵەکان ئەبن بە قوربانی و خێزانەکەش ئەبێ بە قوربانی و وای لێیە خێزانەکە بەداخەوە بەرەو هەڵوەشاندن ئەڕوا بۆیە ئێمە ئەمانەوێ زۆر زۆر جەخت لەسەر ئەم بابەتە بکەینەوە کە ئێمە خێزانێکی تۆکمەمانەوێ. کە ئێمە ئەمانەوێت پەیوەندی نێوان هاوسەرەکان پەیوەندیەکی زۆر زۆر بەهێز بێ پەیوەندیەکی مورتاح بێ دڵخۆش بێ بۆیە لە بەرنامەی خاتوونە ئێمە زیاتر لە ئەڵلقەکانی داهاتوشتا جەخت لەسەر ئەم بابەتە ئەکەینەوە بابەتی ئەم جارەمان کە بۆ خاتوونەکانمان هەڵبژاردووە ئەویش باسی پێشەنگ بوونەکەین، باسی سەرکردە بوونەکەین، باسی ئەو ئافرەتانە ئەکەین کە توانیویانە ببن بە سەرکردەیەکی جوان، بتوانن پێشەنگ بن لە ناو خێزانەکانیان و لە ناو دەوروبەریان و لە ناو کۆمەڵگەشا و ئەو ڕێگریانە چییە کە یەتە بەردەم خاتوونەکان کاتێک کە بیەوێ پێشەنگ بێ، کاتێک کە بیەوێ کەسایەتیەکی بەهێزی هەبێ، کاتێک کە بیەوێ سەرکەوتوو بێ، باس لە ڕێگریەکان ئەکەین. ئێمە زۆر جار لەوانەیە بە هەڵە تێگەیشتبین لە واتای سەرکردە بوون یانی زۆر جار یەکێک ئەڵێ من حەزەکەم ببم بە کەسێکی سەرکردە بەڵام ڕێگرەکان زۆرن لە بەردەمما سەرەتا ئەبێ ئەو پرسیارەی لێ بکەین تۆ چۆن تێگەیشتووی لە سەرکردە سەرکردە لای تۆ چ پێوەرێکی هەیە چۆنە چونکە کاتێک کە ئێمە ئەگەر هەڵە تێنەگەین لە بواری سەرکردەیە ئەو کاتە ئەزانین ئەگەر تۆ دایکێک بیت دایکێکی زۆر باش بیت و مناڵەکانت زۆر بە تەندروستانە پەروەردە بکەی تۆ بۆ خۆت سەرکردەی لە ماڵەکەی خۆتە چونکە سەرکردەمان هەیە ئەو سەرکردانەی کە جاری وا هەیە ئێمە لەوانەیە سێرکین بڵین سەرکردە یعنی واتای ئەوەی کە کەسێک پلە و پۆستێکی هەبێ نا ئەوە سەرکردە نییە کە پلە و پۆستێک کە کەسێکی تر بۆی دیاری بکات و ئەم هەڵگری ئەو پلە و پۆستە بێ بەڵام سەرکردایەتی کردن بە بێ پلە و پۆست ئەوە گرنگە کاتێک کە کەسێک بەبێ ئەوەی هیچ پلە و پۆستێکی هەبێ بەڵام کەسێکی زۆر کاریگەر بێ دەوروبەر کاریگەر بن پێی ئەمە ئەمە بابەتی ئێمەیە کە زۆر زۆر جەختی لەسەر ئەکەینەوە کەواتە دایکێک لە ماڵەکەی خۆی ئەتوانێت سەرکردە بێ. ژنێک لە ماڵەکەی خۆیا کاتێک کە لەگەڵ هاوسەریا مامەڵەیەکی تەندروست دەکات توانێ سەرکردەی ماڵی خۆی بێ لە کارەکەی خۆیا هەر کارێک کە ئەیکەی ئێستا هەرێکە لە ئێمە لەوانەیە کارێکیش بکەین لە دەرەوە لە ماڵی خۆشمانە کارێکمان هەبێ بەڵام لە دەرەوەش کارێکمان هەبێ لەو کارەی کە خۆتێکی بە جوانترین شێوە بیکە بە باشترین شێوە بیکە تۆ سەرکردەی لەناو هاوڕێکانتا، لەناو ئەو کۆمەڵگایە، لەناو ئەو خزم و کەسوکارەی کە تۆ لەگەڵیانا ئەژیت و لەگەڵیانا مامەڵە ئەکەی، جوانترین مامەڵە بکە، کەسایەتیەکی بەهێزت هەبێ، ئەوا تۆ سەرکردەی لەناویانا. کەواتە زۆر جار ئەبینی لەناو هاوڕێکانا یەکێک لە هاوڕێکان ئەبێ بە سەرکردەی ئەوانی تر. بۆ؟ لەبەرئەوەی کۆ هەڵگری کۆمەڵێک سیفاتە کە وای لێکا وەکو سەرکردەیەک دەرکەوێت. جا بۆیە ئێمە ئەمانەوێ زۆر لەسەر ئەم بابەتە بدوێین. زۆریش قسەی لەسەر بکەین، چونکە بۆ ئەوەی بە هەڵە لە مانای سەرکردەبوون تێنەگەین. جا بۆ ئەوەی بمانەوێت ئەگەر کەسێک بزانین ئایا ئەمە سەرکردەیە یاخود سەرکردە نییە، تۆ پلە و پۆستەکەی لێکەرەوە خۆی ببینە. ئەگەر خۆی توانی کاریگەریت لەسەر تۆ دروست کا، ئەوە بزانە کە ئەو کەسە بە بوونی کەسێکی سەرکردەیە. بەڵام ئەگەر پلە و پۆستی لێکردەوە خۆی نەیتوانی هیچ کاریگەرییەک لەسەر تۆ دروست کا، هیچ موعجەبیش نەبوویبەی پێی، کەواتە ئەو کەسە خۆی لە خۆیا سەرکردە نەبووە، لەوانەیە پلە و پۆستێک کردبێتی بە سەرکردە. جا لەبەرئەوە ئەمە بابەتێکە زۆر زۆر گرنگە هەر یەکەمان لە ناخی خۆمانە ئەتوانین سەرکردە بوون دروستکەین هەر خاتونێک لە ناخی خۆی ئەتوانێت سەرکردە بوون دروستکە بەڵام بەو توانا و لێهاتووی و کەسایەتیەی کە هەیەتی و ئێمەش ئەمە ئامانجمانە کە خاتونێک دروست بکەین خاوەن کەسایەتیەکی زۆر زۆر بەهێز بێ و ئامانجی گەورەی هەبێ و خەمەکانیشی زۆر زۆر گەورە بن جا بۆیە ئەم بەرنمەیەمان تەرخان کردووە بەم بابەتە و بۆ ئەم بابەتەش کەیسێکمان لەگەڵە کە ئەیدوێنین قسەی لەگەڵا ئەکەین کە خۆی حەزی کرد بێتە ناو بەرنامەکە و باس لەو ڕێگریانە بکا کە لە بەردەمیایەتی و ئێمەش بۆ ئەوەی زیاتر ڕوون بێت شتەکە لامان ئەبێ کۆمەڵێک بزانین پێوەری سەرکردەبوون لای ئەم خاتوونە چیەوە ڕووبەڕووی کۆمەڵێک گرفت و کێشە و ناڕەحەتی بۆتەوە بۆیە دوای ناوبڕەکە ناوبڕێک وەرەگرین دێینەوە لاتان و وە لەگەڵ ئەو کەیسەیە قسە ئەکەین و ئێوەش لەگەڵمان بمێننەوە بۆیە لەگەڵمان بن. خۆشەویستانم جارێکی تر سڵاوتان لێبێ ئێستاش ئەمڕۆ کەیسەکەمان ئامادەیە و ئەمانەوێت باسی خۆیمان بۆ بکات فەرموو خاتون گیان بەخێربێی سەرچاو خۆشحاڵ بووین بە ئامادەبوونت. زۆر سپاس من زیاتر خۆشحاڵم کە توانیم بەشداری کەم لە بەرنامە دەستخۆشی لێ یەکەم بۆ بەرنامە جوانەی هیوای بەردەوام بوونت بۆ خوازم بەڕاستی بەداخەوە لەم کۆمەڵگەی ئێمەدا ڕێگە نادێت ئافرەتانمان ئەنی ئافرەتانمان ڕێگە نادرێت خەون و خولیاکانیان بێنێتی ئای ڕێگە نادرێت کار بکەن لەبەر وشەی عیبە بە کاتێ من متابعی ئەم بەرنامەی تۆم زۆر کردووە هەسەری هەموو بەرنامەکانی کردووە هەموو ئافرەتانمان بەهۆی وشەی عیبەوە نەیانتوانی و کێشەکانی خۆیان دەربخەن بەهۆی وشەی عیبەوە تووشی چەندەها گیروگرفت و ناخۆشی و ناڕەحەتی بووینەوە چەندی ساڵ سەیری بەرنامەکان کرا هە لە هەندێک لە کچەکان چەندی ساڵ شاردویانەتەوانێ لەبەر ئەوەی کە تووشی عیبە نەبن قسەی عیبە نەبن ئێمەش ئافرەتانی لەم کۆمەڵگای ئێمەدا ڕێگایان پێ نادرێت لەبەر عەیبە ئافرەت کار بکات عەیبە ئافرەت سەرکردە بێت گەورە بێت بچێتە شوێنێک و ئیشێک بۆ خۆی بکات من بۆ خۆم کچێکم کە زانکۆم تەواو کردووە و نان چەندین جار ویستمە لەو کاری خۆما لە بواری خۆمەکە تەواوم کردووە بچم کار بکەم ماڵەوە ڕێگایان نایەوە و من خەونێکی خەون و خولیام هەیە کە ببمە دیزاینەر دیزاین جلوبەرگ و زۆر باشیشم تیا چەندین جار داوام لەگەڵ ماڵەوە کردووە قسەم لەگەڵا کردوون تاوەکو ڕێگەم بەن بچمە دەورەکان بچمە خولەکان ئیشەکانی خۆم پیشانی خەڵک بم کە بزانم منیش ئەو بەهرەیەم هەیە بەداخەوە ڕێگەیان نایەوە لەبەر ئەوەی کەڵم عیبە عیبە یعنی ئافرەت ئەوان کار بکات ئیشکردنی تۆ کە تۆ وەکو دیزاینەرێک ئیش بکەی بەلایانەوە عەیبە بەڵێ بۆچی تەنها ئەم هینیان بۆ دروست بووە لە مێشکیانە هەر پێشتریش هەر لەبەر وا بوون ئەوەی کە ینی خەڵک ڕخنەیان لێگرت کە عەیبە بۆچی کچەکەی تۆ کار ئەکات بۆچی هاوسەرەکەی تۆ کار ئەکات پێیان عەیبە کە وا بڵێیت بڵێن ئەوە کەمێتیە بۆ ئێمە کە تۆ بچیت کار بکەیت بەڵام بەڕاستی بەداخەوە ینی وا نییە ئەگەر ئافرەت کار بکات سەربەرزیە بۆ ئافرەتەکە بۆ وەکو خۆت وتت بۆ دایک و باوکەکەی بۆ هاوسەرەکەی لەبەری کە تۆ ئێستا بتان تۆ دایک و باوکت ڕێگرن بەڵێ دایکیشت و باوکیش هەردووکیان ڕێگرن هەردووکیان بەڵێ هەر لەبەرئەوەی ئەڵێن عەیبە کە تۆ بچی ئیش لەبەرئەوەی بکەیت عەیبە و و کار قسەیان بکەیت یەتە و سەر کە عەیبەیە تۆ بچیت کار بکەیت لە دەرەوە باشە تۆ هەلی بچیتە کار دەرەوە هاتۆتە پێشەوە بۆ تۆ کە بەڵێ ویستبێتت چەندین جار خۆم ویستومە بچم بۆ دەورەکان چەندین جار هەلی کار هەبووە تاوەکو منێ ئیشەکانی خۆم عەرز بکەم نایان ڕێگایان پێ ناوم لەبەرئەوەی عەیبە و تۆ ئافرەتیت نابێ بچیتە دەرەوانە کار بکەیت ئەی کاتێک کە زانکۆت خوێند ئەوان بیریان لەوە ناکردو کە تۆ کاتێ تۆ زانکۆ تەواوەکەی هەموو جار پێیان وتم ئەم خوێندنەی تۆ بێ ئیسفادەیە چونکە نابێت ئافرەت بچێتە دەرەوانە یانی یانی بۆ تۆ خوێندنەکەش هەر وایە بەڵێ یانی یانی من خوێندنەکەی بە تۆ ئیسفادەی نییە خوێندنەکەشم بە ئەنی هەرچۆنێ بێت بە زۆری خۆم چم خوێندم تەواو کرا ڕێگەیان پێ نایەم کە بچم بشخوێنم لەبەری ئافرەت نابێت بچێتە دەرەوانە ئەڵێن نا کۆمەڵگەی ئێمە عەیبە قسەمان یەتە سەر لەبەر وشەی عەیبە. ڕاستی عەیبە ئافرەتی ئەم کوردی زۆر زۆر گرتۆتەوانێ لە هەمومان لە ژوورەوە زۆربەی زۆر ئافرەتەیە کە زۆر دەستڕەنگینە زۆر بەهرەدارە زۆر لە پیاوەکان زیاتر ئەتوانێت ئیش بکات زۆر لە پیاوەکان زیاتر لەوانێ بتوانێت پارە پیا بکات بەڵام لەبەر وشەی عەیبە ناهێڵم بچنە دەرەوانێ لەبەر ئەوەی کە قسەیەکیان نایاتە سەر لەبەر عەیبە ئافرەت بچێتە دەرەوە لەبەر ئەم وشەیە. باشە تۆ خوشکی ترت هەیە؟ بەڵێ. ئەوان تەمەنیان چۆنە لە تۆ گەورەترن یا بچووکترن؟ نا لە خۆم بچکۆلەترن ئەوانیش ئەڵێن ڕێگە نایەن بچنە دەرەوانێ. لە بڵێن خێزانەکەتانە لە ماڵی پور و مام و خاڵ و دەوروبەر بەهەمان شێوە ئەوانیش بەهەمان شێوە کچەکانیان ژوورەوەن ڕێگەیان پێ نادرێت بچن یانی دوای کە خوێندنیان تەواو کرد هەموویان لە ژوورەوە دانیشتوون ڕێک بەو شێوەیە داینی هەر لە ژوورەوەن و ڕێگەیان پێ نادرێت کە بچنە دەرەوە لەبەروی کە عەیبە لەبەر ئەو شێ بەڕاستی عەیبە زۆر شتی لە ئافرەت گرتۆتەوانە زۆر زۆر بە تایبەتی ئەم کۆمەڵگەی ئێمە جا ئێستا یعنی کاتێک کە تۆ باسی ئەوەکەیت ینی دەوروبەرەکەشتان هەروایە خزم کە سوکاریشتان هەمووی بە هەمان شێوەیە کەسێک نەبوو هەم حاولت کرد بێ لەگەڵ باوکت قسە بکەی لەگەڵ دایکە قسە بکەی ینی بۆ نمونە تێگەێنی کە تۆ توانایەکت هەیە لێ هاتوویەکت هەیە بەڵام ئەتەوێ لەسەر پێکانی خۆت بۆستی ئەتەوێ ئیشێ بکەی سەریان بەرزکەی بە ئیشەکە خۆ جاروە کە تۆ ئیشەکەکەی سەری دایک و باوک بەرزەکەی تۆ بۆ ئیشی کە ئەیکەیت. بێجگە لەوەش یانی کە من بتوانم ئیشە بکەم ئەتوانم یارمەتی باوکم و دایکمم بەڵام ئەڵەو یارمەتیشمان ناوێت لەبەر ئەوەی کە تۆ ئەو قسەیەمان نەیاتە سەر کە یانی هیچ شتێکیش بەس لەبەری قسەیان نێتە سەر ئەو یارمەتی تۆشیان ناوێت بەڵێ نە یارمەتیان نەوێت نە باشە ئەی ئەمە بۆ چوونە دەرەوە تۆ بە ئۆنلاین هیچ محاولت کردووە بۆ نمونە بە ئۆنلاین خولێ ببینی بە ئۆنلاین ئیش بکەیت ناتوانی ئەوەش بکەی لەبەر ئەوەی کاتێ تۆ ئەو مەسج و شتەت ببێ لە ماڵەوە ئەماڵەوە هەست بە شتێکی غەڵەت دەکەن چونکە کۆمەڵگەکەی مە کۆمەڵگەی هۆشیار نییە کە ئاسایی ئەی بەلایانەوە تۆ محاسبەش دەکەن لەسەر مۆبایل و لەسەر بەڵێ ئەوەی کە بەڵێ مەسج بۆ بەڵێ بێت و ئەیەوە وشەی عەیبانێتە سەر دووبارە بە هەمان شێوە ئەگەر تۆ چ- لە ڕۆژێکا 50 مەسج بۆ بێت جوابی خەڵک بیتوانێ داوای شتێ بکەن بە هەمان جۆرە بۆ کەس نەبوو لەگەڵ دایکتانە قسە بکە لەسەر ئەم بابەتە لەسەر ئەم مەوزوعە پێشتر ینی پەنات بۆ کەسێ نەبردووە کە بێت لەگەڵیانە قسە بکە بۆیان ڕوون بکاتەوە نا چونکە ناڵم ئەوانی لە دەوروبەری منیشن ئەوان بە هەمان شێوە ئەڵێن عەیبە کە ئافرەت بچێت دەرەوانێ زیاتر بە دەنگ دایک و باوکی من و زۆربەی دایک و باوکانی ترسیان لەوەیە کە ئەو شایان بێتە سەر و لەبەر کۆمەڵگاکەمان هەمووی بۆ جۆرێ بەڵام ئەگەر کۆمەڵگا هۆشیارتر بێت و ڕێگە بدرێت ئافرەتان کار بکەن دڵنیام دایک و باوکی منیش بیریان ئەگۆڕێت یان باشە کاتێک کە لە تەلەفیزۆنا لە شوێنێکە کە ئافرەتێکە بینن کارەکە یاخود جاری وایە لەوانەیە باوکە بچێ بۆ معاملەیەک معاملەی کێ بێ بچێ بۆ بۆ دایرەیەک زۆربەی مۆزەفەکان ببینێ کارەکەن ئەمە نەزڕی ناگۆڕێ شێوازی بیرکردنەوەی ناگۆڕێ بڵێ خۆ ئەوانیش ئافرەتن و کاریشەکەن و هیچ عیبەیەکیشی تیا نییە یاخود تۆ بیرەکەی تۆ زۆربەی مامۆستاکان لە مەکتەبە لە قوتابخانەکانە کەوانە ئەڵێنەوە ئافرەتن بەڕێوبەری قوتابخانەکە ئافرەتە ئەی تۆ باوکت ئەمە نابینێ ئەی نابینێ کە ئێوە با بۆ قوتابخانە مامۆستاکانیشتان ئافرەتن بەڕێوبەرەکەشتان ئافرەتە و یعنی هیچ مشکلەیەکیشی نییە ئەمە نابینێ بڵێ باشە خۆمان هەمووی ئافرەتن و کاریشەکەن و کارێکی زۆر پیرۆزیشەکەن مامۆستایەتی ئەکەن یاخود جارێک کە باوکت نەخۆش کەوێ بچێ بۆ نەخۆشخانە ئەبینێ پزیشکێکی ئافرەتی لێیە لەوانەیە ئەو ئەو چارەسەرێکی بۆ بدۆزێتەوە لە ئازارەکانی کەم کاتەوە ئەی باشە کە ئەتیا ئەمانە ئەبینێ ئەی ناڵێ بۆچی ناڵێ ئافرەت عیبە و لەوێ ئیشەکات چەندین جار یعنی ئەمانە نمونەی بۆ تەسیری تێ هێناوەتەوە نەکردووە بۆ کاریگەری خۆت لەسەر دروست چەندین نەکردووە بۆ نمونەی خۆت بەڕێزت بۆم هێناوەتەوە چەندین جار پیشانی باوکم واکەم ئافرەتە چەند بەڕێزە چەند سەرکەوتووە کێشەی ئافرەتەکانی تریش پیشانیات ئافرەتیشە و بە لەسەر تەلەڤیزیۆنیشە و قسەش ئەکا بۆ خەڵک و چەنەها کەسیش چی وتووە ئەیبینن کاتێک کە بەڵێ ئافرەتێکی سەرکەوتووە بەڵام لەلای ئێمە بۆ شێوەیە عەیبەیە کە بچیتە دەرەوانێ یانی چەندین جار وتم بۆ تەنە ئەو شێ چییە ئەگەر با پێم بڵێن عەیبە یانی خۆ هیچم لێ نایەت بگە من سەرکەوتووترە بم ئەگەر خەڵک باسم کات و چاو چاوم لێ کات هەزار کچی تریش هەیە کە بوون حەز ئەکات بێتە دەرەوە حەز ئەکات کە بچێت کار بکات و دنیا ببینێ ئێستا من بۆ خۆم کە کچێکی ئاسایم یعنی چەندی حەزم کردووە چم سەفەری وڵاتان بکەم بەڵام لەوەی نەمتوانیوە ئەو سەفەرە بکەم نەمتوانیوە بڕۆم لەبەر ئەوەی ماڵەوەمان ئەو داهاتی نییە ڕێگر بوون. و ناشێڵم خۆم کار بکەم چەندین جار بۆتە کێشە لەگە ماڵەوە من تۆ ڕێگە نایم کار بکەم چۆن شتی وا بێت پێویستم بۆیە پێویستم بۆیە ڕێگە نایەن تەبعەن خاتون گیان ئێمە لە کارکردنا بە تایبەتی لە ناو کۆمەڵگایەکی ئاواهیە کە ڕێگریت بۆ دروست دەکەن کە نایەڵن یەکێکە بێ ڕەچەشکێن بێت یعنی بۆ نمونە پیشانی با کە من کاریشەکەم و عیبەش نییە و بەڵام کارێکی پیرۆزەکەم و کارێکی زۆر جوانیشەکەم تا یەکێک ڕەچەشکێن نەبێ ئەوانی تر هەمان بە هەمان شێوە تۆ چۆن وتت لە ماڵی خزم و کەس و کارتانە هەر هەمووشیان خوێندنیان تەواو کردو لە ماڵەوە لێی دانیشتون کەسێک ڕەچەشکێن نەبووە کەسێ دەستپێشخەر نەبووە کە بڵێ من ئیلا ئەم کارە ئەکەم بزانم چ عەیبەیەکی تیایە ئەگەر کەسێکتان هەبێت لەو یەکێکتان لە ئێوە با تۆ ئەو کەسە بی ئیشێ بکە سەری ماڵیشەوە بەرزکەرەوە. بڵێ ئەوە منم لە دەرەوەش ئیشەکەم و سەری ئێوەش بەرزەکەمەوە ئیلا ئەبێ ئەم ڕەچەشکێنەتان تیابێت چکە باوەڕتان هەبێ یعنی ڕێگرەکان ئێمە زین خۆ هەمومان ئافرەتین یعنی هەمومان بەشی خۆی ڕێگریەک هەیە کە ڕێگری دروستەکە لە بەردەممانە بەڵام ئەگەر ئەو توانایەمان نەبێ کە بەسەر ئەو ڕێگرانە زاڵ بین ڕێگرەکان بەسەرمانە زاڵە بێت و ئەو قسانە بەسەرمانە زاڵ بێت دوایی نەک ئێمە ئەوانی دوای خۆشمان هەمووی بێ بە قوربانی قوربانی ئەو وشەی کاڵێ عەیبە و عەیبە تۆ بچیتە دەرەوە بەڵام ئەگەر یەکێکمان دەستی پێکرد بەڵێ من هەر ئەیکەم بزانم چ عەیبەیەکی تایە بەڵام دواتر ئەیبینێ ئێستا تۆ بۆ نمونە کە دایکت واڵێ یاخود کە باوکت واڵێ دەفەرموو تۆ بڕۆ ئیشێک بکە دواتر بۆی بسەلمێنە بۆی بسەلمێنە کە من ئەم ئیشاکەم و عەیبەشی تیا نییە دواتر باوکت نەزرەی ئەگۆڕێ دایکت نەزرەی ئەگۆڕێ شێوازی تێڕوانینیان ئەگۆڕێ بۆ ئیشەکە چونکە ئەبینن کە تۆ کچێکی بە حەیا و بە حورمەتی خۆت و ئیشی خۆتەکەی بۆ نمونە یەکێک لە ئێوە بێت بە مامۆستایەک لە قوتابخانەیەکە وانی پەروەردەیی ئەڵێتەوە پەروەردە فێری جیلێکەکە بە تەواوەتی باشە کە تۆ ئەمە ئەبینێ کە کەسێکتان بەم شێوازن دواتر پرسیارەکە لە دەوروبەرەکەی کە هەمووی شانازی پێوەکە هەمووی دوعای خێری بۆکە و هەمووی ئەڵێ کەسێکی زۆر زۆر پەروەردەییە و کەسێکە مناڵەکانمان لای ئەو پەروەردە بێ ئەم کاتە تێڕوانینی ئەم باوکە ئەگۆڕێ تێڕوانینی ئەم دایکە ئەگۆڕێ کەواتە ئەبێ ئێوە نمونەی پیشان بن بیسەلمێنن بۆی ئەگەر کەسێکتان نەبێت ئەم ڕەچەشکێنیە بکە کەسێکتان نەبێت ئەم دەست پێشخەریە بکە ئەوان هەر بەم شێوازە هەر ئەڵێن عەیبە و عەیبە و تەواو بەڵام ئەگەر کەسێکتان توانی ئەم شتە بکە نەزڕی هەمووی ئەگۆڕێت تێڕوانینی هەمووی ئەگۆڕێ هەمووی شەڵێ وەڵاهی باش بوو کردی سەرەتای هەموو ئیشێ وایە لە سەرەتا ئەڵێن بۆ ئەیکەی بەڵام دواتر کە کردت شتەکە باش بوو ئەڵێن وەڵاهی باش بوو کردت ئەوە چۆن توانیت بیکەی ئەمە ئەمە دەوروبەر هەمووی بەم شێوازەیە جەمادم باسی منیشی کردەوە بۆ باوکت خۆم یەم بۆ لاشی یەم ینی بەڵێن بێ خۆشم یەم بۆ لای لەگەڵیشی دانیشم قسەشەکەم چەندین بەڵگە و نمونەی جوانیشی بۆ هێنمەوە حتا هەر پێشەڵم ئەگەر تۆ نەخۆشکەوی لە نەخۆشخانە بی ئەوە پزیشکەکەت ئافرەت بوو ئەڵی عیبە نابێ ئەو چارەسەرم بۆ بکە وایە یا مناڵەکەمە بم بۆ قوتابخانە مامۆستاکەی ئافرەت بۆڵم عیبە نابێ و دەرزی پێ بڵێ ینی ئەبێ ئەم نمونانە بە واقعی بخرێتە بەردەستی بڵێ بابە گیان ئەی ئەمە هەیە چی ئەڵێ بۆ ئەمە بێگومان ئێسمەش بۆی هاتمەتە ئەم بەرنامەیە تاوەکو ینی ئافرەتانی تر دایک و باوکانی تر بیبیستن کە ئەوە هیچ عەیبێکی تیا نییە و چەنەها کچی تریش هەیە بالضبط کە من جارێ ئەم هاتووم کێشەیە تەنها کێشەی تۆ نییە کێشەی لایەک بەڵێ لە لە کۆمەڵگایە ئێستا من بەخۆم پوشزاوشتم زۆر زۆرە کە ئەوانیش حەزیان لێ کار بکەن حەزیان لێ بچنە دەرەوە بەڵام ئێستا ڕێگەیان چۆن نادرێت هێشتی پێی بۆ بەرنامەکە چۆن قەناعەتت پێ کرد؟ هەرچۆنە بە قەناعەتم پێ کردەوە چون من نەبێت تەنها هەڵی من بچم بە ئافرەتانی تر دایک و باوکانی تر دڵیان نەرم بێت و بێڵن کچەکانیان بچن کارکەن و بدەو بەدای خەون و خولیاکانی خۆیان بڕۆن. زۆر باشە دیارە هەرەوە بۆ تێتی بچۆ بەڵام با دەرنەکەویت با نەزانن کە تۆی بزەبت ئێمەش نایڵین کە تۆ دەرکەوی بۆ کۆمەڵگە ئینجا ئێمە ئەمانێ ئەم میوانە ئازیزانش بزانین ئەگەر ئێوە شتێکتان پرسیارێکتان هەیە بە تایبەت لی بکەن بۆی دواتر ئێمە لەگەڵ میوانێکی ئازیزمانەبێت لەگەڵ میوانەکەی زیاتر شرۆڤەی ئەم بابەتە ئەکەین ئەگەر پرسیار شتێکتان هەبێ لی بکەن فەرموو خاتونگە سەرەتا دەستخۆشی بەرنامەکە لەکەم هیوادارم سەرکەوتو بێ لەشت ساغ بێ ئێمە بمانێ و نەمانێ لە کۆمەڵگای کوردیە هەر ڕێگریە بێ لە زۆر شتە بە تایبەت لە ئافرەتیشە ئێستا ئەم خاتونە کاڵێ ڕێگریان لێ کردووم هەر ئەو نییە چەنەها ئافرەتی کەشە زیاتر ئیهتمامێن بە پیاوڵە با پیاو ئیشکا لە دەرەوە بۆ نمونە هەیە لای ماڵی خۆمان ئێمە دراوسێکمان هەیە کچێکیان هەبوو کچە گەورە بوو باوکی نییە بچێ بۆ قوتابخانە قوتابخانەیان پێتەرگە دایکی کولی ساڵە مناڵێکی هەبوو مناڵیان پێ بەخێوە کچە بەخێوی ئەروەڵا زۆر گوناه بوو جا کە دانیش لەگەڵ منا باسیە کرد یعنی کە باس دەکرد یعنی باسیە کرد تۆ گریانە بۆ هاو زۆر هەبووە کچی گەورە و ئەم مناڵەکان بەخێو قسەشەکەی کۆڵی نا وای کرد هیچ قوتابخانی تاو نەکرد بەڵام مناڵە خوشک و براکانیشی گەورە کرد لەگەڵ دایکیا ئەجا سەر لەنە بیری کردەوە خولێک لە قوتابخانی نزیکی ماڵی خۆیانەوە کرایە خولی خەیاتی بوو خۆی فێری خەیاتی کرد وای لێ هاو ئەم کچە بە باوکی وت تخوا باوکە گیان ئەگەر تۆ نەویەشت قوتابخانەم کم تەواوکەم بەس مەکینێکی خەیاتیم بۆ کڕە جا ئەونە گوناح بوو کە باسێکە باوەڕکە یانی گریانمان بۆ ئەوەی کە بە هەرچۆنی بە زۆر مەکینێکم پێکڕی وتی کە مەکینەکەم پێکڕی ژێرزەمینێکمان و چوومە ژێرزەمینەکەوە دەستم کرد بە خەیاتی وتی سوپاس بۆ ئەو خوایە یعنی ئەونە مشتەریم بۆ ها ئەونە خەڵک ها و وای لێ ها و باوکم ماوەیەکی پێ نەچوو ساڵی بەسەرات و دوو ساڵ وتی پارەی مەکینەکەم یاوە دەسی وتی باوکی وەکو باکشیانە شەرمەزار بوو وتی نامێ کچم من هەر ئاوا بۆ تۆم کوڕە بە هەدیە و ئەمان چکە لەبەرەی تۆ بە قوتابخانم پێ نەکردووی وتی نە بەخوا باوکی گیان چکە من داوای قەرزم لە تۆ کرد ئەبێ ئەو قەرزە و بەمەوە وتی کە پارەکەم ماوێ پا دوو سێ ساڵێکە باوکی دوور بێخوا تووشی جەڵدە بوو لە جێگاکە و وتی باوەڕ و قەناعەت هەیە بە چ جارێک کە پارە ما بە باوکم بە خوشک و براکانم ئەوی کچەکەم من زڕ و زەردی لای تۆم لەبەرەوەی نەمهێشت تۆ قوتابخانە تەواوکەی من بووم بە سەبەبی کە تۆ مستەقبەلت فەوتێ بەڵام ئەم کچە ئەونە ئازا بوو. کە قوتابخانەی نەکرد بە شێوەی کە قەروبی بالضبط. کردە. ئەمە ئەمە قسەیەکی زۆر زۆر جوانە کە بێ خاتوونەکانیش کۆڵنەدەر بن کۆڵنەدەر بن بۆ ئەو بەڵێ. شتێک کە ئەیانەوێت یعنی ئێمە بمانەوێ هیچ شتێک ڕێگری نەبێ بە ئیسراحەت بێتە بەردەستمان شتی وا نابێ ڕێگریەکە دروستە بێ دوو ڕێگری دروستە بێ بەس ئەگەر تۆ کۆڵنەدەر بووی هەر بەڵێ. بەردەوام بووی دڵنیا بە توانی شتێ بکەیت ئەو بزەبت وەکو ئافرەتە ئارە کاڵی وەڵا. کۆڵنەدەر بووە ئێستا ئەمەش نەبوو تۆتی خەیاتی ئەوش نەبوو مەکینێک لە ماڵەوە لە ماڵەوە ئیکەمە ها ئارە وەڵا. لەبەر ئێستا کۆڵنەدەری بەو زۆر زۆر بەڕێزەش مهمە ئەڵێم کۆڵ نەیە. کۆڵ نەیە. شکر لە خوا بەزیادە چونکە ئیشەکەی شادەی جوانە ئیشەکەیەکی شادەشی هەیە پیرۆزە یانی تۆ زانکۆی بتەوێ تەواو ئا. کردووە یعنی هەر شەرت ئەوە نییە ئیشی ماڵەوە بێ ئەتوانێ بچێتە دەرەوە ئەتوانێ ئیشی کە بکە خاستەن مامۆستا گیان ئافرەت زۆر بەهێزە من بە قەناعەتی من زۆر کەش ئەزان ئافرەت زۆر زۆر لە پیاو بەهێزتریشە چونکە لەبەرو چەنەها دکتۆر و موهەندیس و کورە بڵێم چەنەها شتی گەورەمان هەیە ماڵیش بەخێوەکا و مناڵیش مناڵیش بەخێوەکات و بەخێوەکا و کارەکەشی ئا ئەکات ئیشی دەریشەوەکا جێسا و پیاوانیش لێمان عاجزە بنی من نەمانێ پیاوانیش عاجز بن لێمان پیاوانیش ئارە بەهێزن وەڵا یەعنی پیاوانیش ئافرەت زۆر بەتوانایە هەندێ هەموو ئیشیش هەموو هەیە بە ئیشێک پیاوان ئەتوانێ ئەکرێ بکات لەوانەیە بە ئێمە ئارە نەکرێ وەڵا بەڵام ئەوەیە کە قسەکەی تۆیە کە ئەڵێی کە هەم ئیشی ماڵیش ئەکات و هەم ئیشی دەریشەوەکا لەوانەیە هەم بڵێ وەکو ئەندازیارێکیش بڵێ بێ پیاوی پزیشکێکیش دەرەوە بێ و لە ژنی دەرەوەیە ماڵیش و هەردوو ئە دەورەکە بەڵێ هەر ئەبینێ مناڵیش بەڵام پیاو بەخێوەکات ئەتوانی یەک ئیش کا مناڵیش یعنی تۆ بەخێوەکات تاقی ئا. کەرو بزانە پیاو هەموو کات دەتوانێ یەک ئیش کا ناتوانێ مڵاڵ بەخێوکە ناتوانێ چێژ لێنە ناتوانێ هەموو شتێ بکا یعنی خوای گەورە ئەونە ئافرەتی بە بەهێز دروست کردوە باوەڕ ناکەم یعنی یعنی ئەونە هیچ یعنی ئافرەتین بێت بڵێن وەڵایی بێهێزە و ناتوانێ بیشکەوە بێ هەر لە ماڵ و قاپ بشوات و زۆر پیاوان وا بالضبط. ئەڵێ ئەڵێ ئافرەت کەواتە بۆ کراوە توانێ بەس ئیش کا لە بەس ماڵە ئەوەنە بیسەلمێنێ تواناکانی خۆی بسەلمێنێ توانێ زۆر شتی گەورە بکا ئارە بە وەڵا دڵنیاییەوە ئە، دەستت خۆش بێ ئەمە بابەتێکی زۆر زۆر بە گرنگ بوو قوربان کە منیش داوا لەو کچان خاتوونە ئەکەم کۆڵ کۆڵ نەیە نەدەر بن. سەر لە نوێ ژیانێکی بۆ خۆی دروست کاتەوە یعنی واش لە دایک و باوکی بکا بیسەلمێنێ ئا بیسەلمێنێ بیسەلمێنێ بۆ کە بۆ دایکی قەناعەتیان بۆ پێ باوکی بکا بالضبط بتوانێ ئیش کات. چونکە زۆر شت هەیە تانی سەلمێنی بۆی شتێکی بەرجەستە نەبێ لەبەر چاویا بڕوا ناکا بەو شتە بەڵام کە تۆ بۆ سەلماند خوشکەکانیشت لە دوای خۆت کورە ئامۆزاکانت خاڵۆزاکانت هەمووی بە دوای توای تر تەواو دەست پێکەن ئەوانیش. مامۆستاگیان دەست خۆشیش لە دەستی تۆ تۆش بکەم زۆر خۆش سوپاس بێ بەسە. دەستی تۆش خۆش بێ ئەگەر پرسیارێکی ترتان نەبێ بۆی ئێمە دوای چینە لای میوانەکەمان. دەستخۆشی بەرنامەکە و لەکەم بە دەستی هیوای تۆش خۆش بێ سەرکەوتن خێر بیت. وەڵام من بۆم خاتوونە ئەو پێشنیارەم هەیە ئەتوانێ ئیشەکەی بگۆڕێ لەوە چێ ماڵەوە بەس ڕێگیر بێ لەسەر ئەوەی کە ئەم حەزکا بێ بە دیزینەر با بیگۆڕێ با لە ئیشێکی ترەوە دەست پێ بکەین هەوڵێکی تر بە مەرج نییە تۆ ئەو خەولیایە هەیە بەس تۆ لە شتێکی ترا بەکاری بێنە بزانە بۆوانەی تریش ڕێگرن. ئەتوانی لە شتی ترا بۆ نمونە خولیاکانی خۆت بەکار بێنی تەنها دیزاین نەبێ لاچە ماڵەوە نەزانم مەسەلەی دیزاین چیە بڵێ من من دیزاین نازانم چیە تێناگەم لەم مەوزوعە. نا زۆر جار بۆ دەرکەوتن زۆر جار بۆ شت لەوە چێ و ڕێگرە بێت نەهێڵن بەڵام لەوە چێ تۆ بتەوێ بۆ مامۆستایەتی یان دەردی خۆ وتێ بۆ دکتۆری یان بتەوێ بۆ ئیشێکە خەیاتیەکە یا بتەوێ بۆ ئەو دەورەیەکە ئیشانەی تۆ تریش هەر بڕۆی ڕێگرە بن وەکو ئەو خاتوونە ئەڵێ بڕۆی کێشە دەورەیەکە لەوە نییە بیڵێیتەوە. توانی نەهێڵن کێشیان لە دیزاینە هەبێت من خۆ زانکۆشم تەواو کردووە بۆ مامۆستایەتی پەروەردەی بنەڕەتم بەڵێ. بەڵام ئەوەش ڕێگە نایەن یانی تۆ چونکە توانی وەزی ببی بە مامۆستاش بەڵێ بەڵێ مهم. نەما. کەواتە دەست تۆ خۆش لە لێ بێ. مامۆستایەتیەوە توانی دەست پێ بکەیت و بۆی بسەلمێنی بەڵێ. بڵێ ئەمە من مامۆستام مناڵ پەروەردە ئەکەم مناڵ فێرەکەم چونکە زۆر جار وەکو کۆمەڵگەی ئێمە فێرکارێک بۆ وەکو دیزاینەرە ها پەروەردەکارێک زۆر گرفتیان بۆ دروستە بێت دەرکەوتن مهم. حەز نەکەن دەرکەوێ بەڵام لە مهم. ئیشێکی ترە کێشان نییە ئەیهێڵن ئافرەتەکانیان بیکە وایە ڕاستە ئیتر بالضبط دەست ئەوەش خۆشی هەیە لێکەم لەوانەیە لە لە نەوعی ئیشەکەشە جاری وا هەیە فەرقی هەبێت و کێشە بەوە دروست کات کەسی ترتان پرسیارتان نەبوو چونکە دوای چینە لای میوانەکەشمان ئێمە لەگەڵ میوانەکەشمانە زیاتر گفتوگۆکەین تاوان وەکو پێم وتی هەر ئەوەی کە باوکت ڕێگەی یا بێی بۆ ئەم بەرنمەیە ئەمە خۆی لە خۆیان ینی لە دڵخۆشیە جێگەی دڵخۆشیەکە ڕێگەی یاویت بیت بۆ ئەم بەرنامەیە هەنی تو عیبە و نابێ بچی تۆمانە تۆ شتێکە لە دڵایە ئەتەوێت لێرە باسی بکەی ئێمەش جارێ سوپاسی ئەوە یەکەین کە ڕێگەی یای بێتە ئەم بەرنمەیە و ئێمەش هەر وەکو چۆن بەڵێنمان نا کە نایڵین تۆ شکڵە دەرکەوێت و دەنگیش دەگۆڕێت بەڵام ئەمە خۆی وەکو بڵێی مژدانی خێرە کە باوکت هەنگاوێکی ناوە لەگەڵ تۆیا کە ئەیەوێت تاو دیارە متمانەی هەیە بە ئەم شوێنە متمانەی هەیە بە بەرنمەکەمان متمانەی هەیە بەوەی کە ئێمە لەگەڵ تابین و هەنگاو بە هەنگاو لەگەڵ تابین یعنی من دڵنیا بە خۆشم یەم سەردانی باوکتەکەم لەگەڵیشی دانیشم قسەشەکەم بەڵگەی جوانی شەخینە بەردەمی و چەندین نمونەی جوانی شەخینە بەردەمی لەگەڵ خۆمانە بە وردە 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 بیسەلمێنە بۆی کە تۆ توانی پەروەردەکارێ بی ئەتوانی فێرکارێ بی ئەتوانی وەکو مامۆستایەک کار بکەی دواتر وردە وردە بەرەو دیزاینەکەی خۆش دەڕۆیت دەستت خۆش بێ جا ئێمە ناوبڕێک وەرەگرین میوانێکی ئازیزمان لەگەڵە پێمان خۆشە لەگەڵ میوانەکەشە زیاتر و زیاتر ئێمە شرۆڤەی ئەم بابەتە بکەین بۆیە لەگەڵمانە بن و دوای ناوبڕێک دێنەوە لاتان. ئازیزانی دیمەن تیڤی جارێکی تر سڵاوتان لێبێت ئێمە لە بڕگەی ئەمجارەی بەرنامەکەمانا خاتوو ئیسرا ئەحمەدمان بانگێشت کردووە بەخێربێی خاتوو زۆر ئیسرا سپاس کە مامۆستای بەڕێزیان خۆشەویست. هەم دەروونناسن و هەم بەڕێوبەری کارن لە پەیمانگایەکە بەڕێوبەرایەتی ئەکات بۆی بزانین کاتێک کە کارەکەیت هەموو ئەو گرفتانەی کە یەتە ڕێگا تۆش وەکو خاتوونێک و گوێبیستی ئەو خاتوونەش بووی کە ئێستا لەگەڵمانا بوو. زۆر چیت سپاس. هەیە بۆ سەرەتا با لەو خاتوونەوە دەست پێ بکەین. بە ناوی خوای گەورە و بێ هاوتا سەرەتا بەڕاستی دەستخۆشی لە بەڕێزتان ئەکەم مامۆستای سپاسی خۆشەویست تۆش ئەکەین. هیوادارم کە ان شاء اللە نمونەی وەکو بەڕێزتان لە کۆمەڵگا ڕۆژ بە ڕۆژ زیاتر کا و سپاس خوا بۆ ئێوەش. پیرۆزتان کا و تان پارێزێت بەڕاستی بەرنامەیەکی جوانە و حەزیشم کرد سپاس بۆ داوەت کردنەکەشت مامۆستای سەرچاوم خۆشەویست بەخێر هاتی. بەرنامەیەکی جوانە وەختێک کە باسی ئافرەتە کرێت ئافرەت یەکێکە لە بڵێن مەخلوقاتەکانی خوا کە بەڕاستی زۆر بە جوانی لە دینی ئیسلاما باسی ئافرەت کراوە و حتا لە کوردەواری خۆشمانە کاڵەن ئافرەت یعنی بەدیهێنەر کە تۆ شتێکی پێ ئەدەی شتێکی تر ئەداتەوە ئافرەت بەڕاستی گەورەیە پیرۆزە ئەمە لەسەر ئافرەت و بەرنامە جوانەی بەڕێزیشتان کە باسی ئەم بابەتە ئەکا ئەوەنەی تر جوانی کردووە و هیوادارم جێی خۆی بکاتەوە لە ناو کۆمەڵگایە ئەم بەرنمەیە کە جێی ئەوە ببێتەوە کە ئێستا ئەو شێوازی دیتنی خەڵک لەسەر ئافرەتە بگۆڕێت هیوادارم بە درێژایی زەمن کە ئەم بەرنمەیە ئیدامەی هەبێت بۆ ئەوە لە داهاتووە کۆمەڵگاکەمان شێوازی بینینی لەسەر ئافرەت بگۆڕێت چون ئەگەر باسی ئەو بابەتە بکەین ئێستا ئەم خاتوونە بەڕێزەمان کە هاتبوون و گوێبیستی بابەتەکەی بووم کە بەداخەوە یعنی ئەمە شتێک نییە بڵین لە یەک کەسا هەیە و یعنی وەکو نەخۆشیەک بێ بڵین لە کەسێکا هەیە عیلاجێکی پێین و چارەسەر ئەبێت. بەداخەوە مەوزوعەکە زۆر زۆر لەوە گەورەترە زۆر لەوە گەورەترە کە بیری لێ ئەەکەینەوە. مەوزوعەکە کۆمەڵگایەکە بەعام هەمووی میلەتەکەیە. گەر بمان هەوێت شتێک گۆڕانکاریە بکەین ئەبێت بەعام لەسەر هەمووی میلەتەکە ئەم شتە جێنشین ببێت. شتێکی وا بەسیت نییە بڵێ بەس تەنها عیلەیەکە. ئەگەر هەر عایلەیەک بایەت لە کۆمەڵگایە دوو بایە سێ بایە چوار بایە ئەوانە تەسلیم ئەبوون بەڵام بە حکمی ئەوەی کە بینینی ینی کۆمەڵگاکە شێوازی بینینی لەسەر ئافرەت زۆر ڕێژەکەی زیاتر لە ئەوانی ترە بەداخەوە ئەگەر تیاشیا هەبێت ئافرەتێکە هەڵکەوێت سەرکەوتوو بێ بەداخەوە حوکمی ئەوان زیاترە و ئەمان تەسلیمە بن. خۆی بە دڵنیایەوە ئێمەش خۆی ئامانجی ئەم بەرنامەیەمان هەر ئەوە بوو کە ئافرەت چونکە بەو شێوازی کە بەڕێزت باست کرد ئێمە ئەمانەوێت ئەو کۆمەڵگایی کە بە شێوازێکی تر سەیری ئافرەتەکە ئەمانەوێت دیوە جوانەکە پیشان بین ئێمە ئەمانەوێت کۆمەڵگا هۆشیارکەینەوە لەسەر ئەوەی کە ئافرەتیش بەتوانایە ئافرەت لێهاتوویەکی زۆر باشی هەیە ئافرەت خاوەن کەسایەتێکی زۆر جوانە لە ئاینی پیرۆزی ئیسلامە ئافرەت زۆر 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 ڕێزی لێ گیراوە کەواتە ئێمەش کە گەلێکی مسلمانین کەواتە پێویستەکە ئەو هەموو ڕێز و قەدرەی بۆ بگەڕێنینەوە بۆ ئافرەتان بۆیە کاتێکە ئێمە کەیسێک پیشانین یاخود ناڕەحەتیەکی ئافرەتێک پیشانین زۆرێک لەو کەسانی کە پەیوەندیمان پێوەکەن ئەڵێن ڕێک قسەی دڵی منی کرەوە ئافرەتە یانی کەواتە ئەمە ئەوە ئەسەلمێنێ کە زۆرێک بۆ شێوازە گرفتارن و کێشیان هەیە بۆیە ئەمەش یەکێکە لەو شتانی کە ئێمە ئیشی لەسەرەکەین بەردەوام و گرفتی ئافرەتێک سەرەکی گرفتی زۆرینەیە زۆرینە ئەڵێ وەڵام منیش هەمان گرفتم هەبوو حتا یەکێک پەیوەندی کرد جارێکیان لە یەکێک لە کەیسەکان نابووتی مامۆستا ئێوە چۆنتان زانیوە کە ئەو کەیسە منم کە ئێوە باستان کردو بەس ئێوە چۆنتان زانیوە یعنی ئەوە شتەکە نزیک بوو لە خۆیەوە ئەویت ئەوە منم ئەوە ڕێک بەسەرهاتی منە کە باستان کردووە. بەداخەوە یەعنی مەوزوعەکە مامۆستا گیان هەر بەو شێوازەی بەڕێزیشتان فەرمووتان مەوزوعەکە بە عام گیرۆدەی هەمووی میللەتەکەمان بووە بەداخەوە و ئەوەش شتێک نییە بڵین ئێمە بەداخەوە ئەگەر چاو لە چاوکەری شتێک وا ئەکا لە کۆمەڵگایە ئەبینی ئەم ئاداب و ئوسلوبێکە هەیە لە کۆمەڵگایە وردە وردە ئەم شتە جێنشین بووە وردە وردە ئەم شتە دروست بووە ئەگینا لە بیدایەتەوە ئەم بابەتانە نەبووە ئەگەر لە بنیادنانی بەوجود هاتنی ئینسان و مرۆڤەکانەوە ئێمە سەیر بکەین کە هەزاران مشکلە هەبووە تا ئەمانە تێپەڕ بووە مرۆڤ گەشتوەتە ئەم ئاستە لە عیلم و زانیاری و لە توانایی و لە لێهاتوویە. زەمەنێکی زۆر زۆر تێپەڕ بووە ئەگەر چاو لێ بکەین لە جەهالەتی مرۆڤی پێش ئیسلام کە حەتا لەو کاتەیە ئافرەتەکان هەر ڕێزی یعنی ئەوەی مافی ئەوەیان نەبوو کە قسەش بکەن حەتا زینە بە چاڵ ئەکران بەداخەوە زینە بە چاڵ ئەکران ئەگەر شتێکی باوکێک ئافرەتێکی بایە کچێکی بایە پێی مایەی شەرمەساری بوو. و ئەمە چی لێ هات بە مروری زەمان بە تێپەڕبوونی کات ئەم شتە گۆڕا لە کۆمەڵگایا گۆڕا بەڵام ئەبێ هەوڵ بدرێت باشتر و باشتر ببێت هەوڵ بدرێت کە بینینی کەسەکان بە ئافرەت بزانن بەو شێوازی بینینەکەیان بگۆڕدرێت لە ئەگەر بمان هەیە کۆمەڵگا هەموو دەست دەینە دەست یەکەوە ئەگەر بمان هەوێ باوک و دایکەکان بە تایبەت سەرچاوەی هەمووی بەدیهێنەری شتەکان ئەبینی لە خێزانێکەوە دەست پێ ئەکا ئەم خێزانە ئەو خێزانە ئەو خێزانە هەرێکی و لەلایەک باوک و دایک یارمەتی کچەکەی بدا سەیری ئەوە نەکات بڵێت من باکانێ هەر پەیڕەوی دینی ئیسلامەکەی بێ لە دینی ئیسلاما ئێمە چەندهامان بەڵێ بۆ نمونە و کەیسەکەی سا باسی ئەوەیە کرێت پێمەڵێ عەیبە زۆر جار ئەمە بە تێگەیشتنی خۆی وا ئەزانێ دینداری ئەکات نازانێ ئەمە هەڵە تێگەیشتنە لە دین چونکە لە دینا شتی وا نییە کە ئافرەت عەیبە بێ بچێتە دەرەوە عەیبە بێ قسە بکا عەیبە بێ کار بکا عەیبە بێ ئیش بکا یانی لە ئاینی پیرۆز ئیسلامە زۆر بە جوانی کارکردنی ئافرەتان ڕێزی لە کاریان گرتووە کە ئەو کارانە چۆنن کە بیکا وایە کە حەتا لە سەردەمی پێغەمبەرا یانی صلی اللە علیە وسلم کە دوای وردە وردە تێ لە دایکی موسڵمانان چەندها خوتبەیان داوە چەندها ئیشیان وە دەست کردووە چەندها سەرکردایەتی کراوە دوای کە زەمەن یانی وڵاتەکانی تر ئەبینی سەرکردایەتی بە دەستی ئافرەتەوە کراوە. سەلەمە کرد وەکو بڵێی سەرۆکی شارەوانی کە لە مەدینەی پیرۆزە مەدینەی پێغەمبەر صلی اللە علیە وسلم ئافرەت بوو بەڵێ کە سەرۆکی ئەگەر شارەوانی بووە لەو ئێمە سەیری کاتەیا ئەمە لەو بکەین زەمەنەیا. باوک و دایکێکە ئێمە لە وڵاتێکی ئیسلامیین سەیری ئەمە بکا بڵێت لە دینی ئیسلاما چ مافێک بە ئافرەت دراوە ئەم شتە عەیبە نییە بۆ ئافرەت ئافرەتێک کە بەڕاستی لێهاتوویی هە تیا بێت بەڕاستی توانایی تیا بێ بەڕاستی گوناحە باوک و دایک ڕێی لێ بگرێت بەڕاستی گوناحە زوڵمێکی زۆر زۆر گەورەیە ئەگەر باوک و دایک بێ ڕێ لەم ئافرەتە بگرێت کەس ڕێک بۆی شا دیارە کە ئەم کچە ئافرەتەی توانای تیا هەیە بێ بێ بەربەستی بۆ دروستکە بەڕاستی گوناحی ئەگا بەچی بۆ هەر دینەکەمان ڕێک پێی ئەڵێت کەمە تۆ گوناحە بەجێ و تۆ هاندەری بی دەسی بگری پاڵپشتی بی بەداخەوە ماوەی لەمەی پێشی شەر باسی ئەوم کرد بە ڕێزیشتان فەرمووتان بەڕاستی لە کۆمەڵگەی خۆمانە ئێستا مەوزوعێدا کەوتووە کە ئەڵێن کچەکان هەتاوەکونێ لە ماڵی باوکیەتی بەداخەوە ئەو شتەی لە کۆمەڵگایە یعنی سەیتەرەی کردوێتە ناو کۆمەڵگا ئەڵێ دایک و باوک ئەگەڕێنەوە بە کچەکە ئەڵێن ئەمە تۆ زەواج نەکردووە و کچە و عیبە و کاکە زەواجت کرد لەگەڵ مێردەکە تا هەر شوێنێ ڕۆشتی بڕۆ هەرچێکت پێ خۆش بوو بیکە کە دوایش کچی داماو دێ ئەچێ زەواجەکە ئەچێتە ماڵی مێرد ماڵی مێردی چی پێ ئەگەڕێن ئەگەڕێنەوە پێی ئەڵێن ئەوە تۆ چی ئەکەی خۆیرە ماڵی باوکە نییە بە دڵی خۆت هەرچێکت پێ خۆشە بیکەی یعنی بەداخەوە ڕێک لەوێ ڕێگری لێرە ڕێگری ئەم ڕێگریانە وای لێ ئەکات ئەم ئافرەتە داما یعنی ئەوەی تواناشی تیابێ وردە وردە بە تایبەت ئەگەر ئیرادەی کەسەکە بەڕاستی لاواز بێت کاری لەسەر ئەکا و عنی پاشەکشەیەکە بەڵام لەلایەکی تریشەوە ئێمە باسی ئێستا بابەتەکەمان کرد باسی ئەم هەمووە بابەتە نەرێنیە کرا ئەمە هەیە لە کۆمەڵگا دروستە هەیە ئایا ئەمە وا ئەکات کە من تەسلیمی ئەم بابەتە بم ئەمە ئێستا ئێمە باسی مشکلەکانمان گرنگە ئەم حەل زۆر زۆر گرنگە ئایا ئەمە کام ئافرەتە تەسلیم بێ و تەواو بڵێ لەبەرەوەی باوکم وای وت تەسلیم ئێستا حەل چییە؟ کە ئەزانین دروستە کۆمەڵگاکەمان ئەڵێ بەس لەسەر عورف و عادەتێکە دروست بووە لە کۆمەڵگایە ئەڵێ ئافرەت عەیبە تۆ ئەمە مەکە ئەوە مەکە ئەوە بکە یەعنی لەمە پاشەکشێ پێ ئەکەن بەداخەوە ئەم ئەم نەکردنانەش چی لێ ئەکا حسی متمانە بەخۆبوون لە کەسەکەیا بەڕاستی لاوازەکا لە مناڵیەوە باوک و دایکی ڕۆشنبیر لە مناڵیەوە مناڵەکە مناڵ ئەبێ لە مناڵیەوە دروست کرێ کە لە مناڵیەوە ڕوخانت گەورەبووی چاوەڕێی ئەوە مەکە وەکو دانەی لە زاناکان ئەڵێ بەڕاستی ئەوجی حەماقەتی مرۆڤەکانە ئەگەر تەوەقۆی ئەوەی هەبێت ماسیەک باڵ بگرێتەوە بڕوا یانی ماسیەکە ماسیە و ئەبێ لە ناو ئاوا مەلەوانی بکا. مەلە بکات ئەوە بۆ ناتوانێ ئەمە ئەم بابەتەم لەسەر چی هێنا بەڕاستی جێی ئەوەیە یانی جێی ناخۆشیە کە هەنێ جار ئەبینی ئەڵێی فڵانە ئافرەتت بینی ئەڵێ زۆر زۆر زەعیفە زۆر من ناتوانێ ئەمە بکا ئەمە بکا بە حوکمی چی خەتا لەوان نییە خەتا لەوەی کە لە خراپ پەروەردە کراوە پەروەردەکەیەتی لە کە بۆ شێوە مناڵیەوە نەیهێشتووە هیچ بەڵێ شتێ بکات. سەرکوب کراوە لە مناڵیەوە بەربەستی پێ دراوە ئێستا ئەم هەمووە سەرپەس بەربەستانە هەیە مامۆستای خۆشەویست ئایا ئێمە ئەبێ کۆڵ بدەین؟ ئایا ئەمە ئەبێ وامان لێ ئەکات کە ئێمە بوەستین؟ بەڵام شتێکی بەڕاستی ئەمە قسەی خۆم نییە لە قەدیمەوە دەر هەیە عنی ئەم بابەتە هەیە ئێمە ئەبێ چی بکەین حەل بدۆزینەوە چارەسەری بکەین ئێمە من ماڵی باوک ئەڵێ مەکە، برا ئەڵێ مەکە، نازانم ماڵی مێرد ئەمە ئەڵێ مەکە، ئەوە مەکە، ئایا من ئەبێ کۆڵ بدەم؟ نا، کۆڵ نەدەم ئەبێت. چەندها کەسی زانایانمان هەیە ئێستا ماریا مۆنتۆسۆری کەسێک بوو کە ئێستا سەبکی مۆنتۆسۆری یەکێکە لە بواری ئاموزشیەکان بەڕاستی سەبکێکی زۆر بەقوەت و بەتوانایە لە هەموو عالەما گرتوویەتەوە ئەم کە لە بواری خاتوونە پەروەردەی مناڵ و بەڵێ فێرکردنی مناڵ هەر لە تەمەنی مناڵی و هەتا بەڵێ گەورە بوون یانی ئێستا لەگەڵیانایە. یەکێکە لە هەموو عالەم لەسەر ئەو بەڵێ پڕۆگرامە بابەتی ئەڕۆن. پەروەردەییە بۆ کەسەکانێک کە تایبەت بەو مناڵی تایبەتن کە گەشەی مێشکیان بە دوا کەوتووە ئەم خاتوونە یعنی ئێمە هەزاران نمونەمان هەیە لە دینی ئیسلامی خۆمانە الحمدلله کەسێنی کەسێلێکی زۆر بەتوانامان هەیە بەڵام ڕەنگە شاید کەسەکانی ئێستا کۆمەڵگەی ئێستەی خۆمان بڵێ و کاکە هی زەمانی قەدیم و بەس ئەمە هی دەورەی خۆمانە زۆر تێنەپەڕیوە ماریا مۆنتەسۆری ئەمە کەسێک بوو کە ینی زۆڵ چۆن بڵێ باسی حاکمیەتی تەواوی حکومەتەکەشی بەسەرەوە بوو عنی وای لێ نەکرد ئەم ئافرەتە کۆڵ وایە کە بدا ڕێگرەکان کە گەورەتر بوون بەڵێ لەوەی کە تەنها زۆر خێزان زۆر بێ گەورەتر ڕێگری بوو حکوومەتیشی زۆر لەبەردەما بوو گەورەتر بوو بەڵێ لەوەی کە بڵێی باوک و دایک و برا و مێرد بەڵام بووە بە چی بە هەوڵدانی بە بە ماندوو هەوڵدانی نەبوونی بە حەتا کەسێک بوو کۆڵنەدانی بەڵێ مامۆستا گیان کەسێک بوو کە لە زانکۆی حەزی لە بابەتی بەشی پزیشکی بوو لە زانکۆ لە بەشی موهەندیسیا وەرگیرا لەو کاتەشا لە ئیتالیا پێیان حەزیان نەئەکرد کە ئافرەت ئەسڵەن بێتە بواری پزیشکیەوە عنی حکومەت ئەمەی قەدەغە دابوو ڕێگری کردبوو بەس باوک و دایکێکی بەڕاستی ڕۆشنبیریان هەبوو هانیاندا زۆر یارمەتیاندا لە زانکۆ وەرگیرا بە توانایی خۆی کە دواییش بوو بە یەکێکە لە یەکەمەکانی زانکۆ. باشە بوو بە یەکێک مامۆستا لە. ئیسرا ئێستا لەوانەیە ئەو کەیسەی لای ئێمە بڵێ باشە من کە باسی ئەماکەی ئەڵێی دایک و باوکی ڕۆشنبیر بوون و پاڵپشتی بوون و تا توانی ئەمە بکا ئەڵێ ئێستا من دایک و باوکم ڕێگرمە یانی دایک و باوکە ڕێگرەکە کە ڕاستە. نایەڵێ بەرەو پێش بڕوا بەڵێ. لەوانەیە کۆمەڵگا ئەو ڕێگەی بۆ بکاتەوە بەڵام کێشە لە دایک و باوکەکەیە ئێ کە ئەم ڕاستە ڕێگەیان لێ گرتووە. چارەسەر لێرەیا چییە مامۆستا نموونەمان زۆر زۆر هەیە زۆر زۆر نموونەمان هەیە کەسێلێکە بەتوانا بوون حەتا خێزانەکەی بەو شێوازەی کە ئەڵێن حەتا کە نمونە ئاسا ئێمە متدەینی دینی ئیسلاممان هەیە کە حەتا ئافرەتەکە ئیماندار بۆ باوکو دایکەکە کافر بوون بە دزیەوە ڕۆشتوەتە شوێنێلێکی داخراو لە نێو حەماما نوێژی کردووە مەبەست ئەمە خوا مرۆڤی کە خەلق کردووە ئەمە نەیتوانایی لە زاتیا دروست کردووە وای لێ نەکات کە ئەم بەربەستانە بەڕاستی کۆڵ بدا ئەم مرۆڤە حتا کە خوایە کە خۆی خوا فەرموویەتی مرۆڤ تواناییەکی تیا هەیە کە بە ئیشارەی چاو ئەگەر بەو ئاستە بگات کە ئەیهەوێ بە ئیشارەی چاو ئەتوانێ کێوەکان جێبەجێ بکا عنی خوا ئەمەنەی توانایی لە ناخی مرۆڤەکانا داناوە وەختارێکە من ئەم هەمووە تواناییەم تیا هەبێت بەڕاستی گوناحە بێم بە دوو دانە بەربەستی بەسیت بێم کۆڵ بدەم وەختێ کە باوک و دایک ڕێگەم لێ ئەگرێ ئەبێت وا توانایی مەعلومات زانیاری لێهاتووی خۆم ئەمەنە ببەمە سەرەوە کە وایان لێکەم باوک و دایکم تەسلیمی من بن دان بەوە دابنێن کە تۆ توانای وەختێک کە توانایەکان من هاتە پێشەوە سەرکەوتوو بووم لە ئیشەکەما دەسم دا بە هەر شتێک مەعلوماتی زۆرم وەرگرت لە هەر بوارێکا کە زانیم توانایم تیا هەیە باوک و دایکەکەم کە ئەوانی بینیە تر تەسلیم ئەوان ئەبن و تەسلیمی من ئەبن. بزەبت ئەوان ئیتر یەنە سەر ئەو ڕێگەی کەڵن بزەبت وایە کە خۆت سەلماند کە توانیت خۆت بسەلمێنی ئەوانیش درگات بۆ ئەکەنەوە و بە دڵنیاییەوە بەڵێ. ئەڵێن فەرموو. کێ لە ئێوە گەر قسەیەکی هەبێ لەسەر ئەم بابەتە پێمان خۆشە ئێوەش بەشدار بن لەگەڵمانا. فەرموو مامۆستا عەفوو ئەو مایکەی. سڵاو لە میوانانی ئازیز و بینەرانی خۆشەویستیشەکەم. تەبعەن ئافرەت یانی خوای گەورە ڕێزێکی لە ڕادەبەدەری داناوە بۆ ئافرەت ئەی ئەوە نییە خوای گەورە سورەتێکی بە ناوی سورەتی بە ناوی سورەتی نیسا داناوە کە. پێغەمبەر گیانیش درودی خوای لەسەر بێ بە هەمان شێوە ئەویش ڕێزی لە ئافرەت گرت و ئاخر وەسیەتیشی ئەوە بۆ کە ئاگاتان لە خێزانەکانتان بێ من لە هەمووتان زیاتر ئاگام لە خێزانەکانی خۆمە تاوان خوای گەورەش یعنی ئەکید توانایەکی لە ڕادەبەدەری بە مرۆڤەکاندا و لە ناو مرۆڤەکانیشدا ئافرەت هەیە ئافرەتیش ئافرەتیش ئەتوانێ سەرکەوتوو بێ ئافرەتی سەرکەوتوو ئەبێ چاوەڕێی ئاستەنگەکانی ژیانیش بکا ئەکید سەرکەوت هیچ سەرکەوتنێک بەبێ ئاستەنگ نییە لەم یعنی لەم دنیاە تۆ بتەوێ سەرکەوتوبی یەکەم جار لە خۆتەوە دەست پێ بکە کەسایەتی خۆت بەهێزکە یعنی هەوڵ بدە متمانەت زیاتر بە خۆت هەبێ خاڵی بەهێزی خۆت بەهێزتر کە، هەوڵبدە خاڵە لاوازەکانت وردە وردە مەهێڵە، ئەمەش ڕەنگ ئەداتەوە لە مناڵەکانتا، لە پەروەردەی مناڵەکانتا و هەروەها ئافرەتی سەرکەوتوو ئەبێ ئاگای لە لایەنەکانی ترش بێ بە تایبەتی تەبعەن یانی ئافرەتی ئەوەی کە بڵێن هاوسەری هەیە ئاگای لە هاوسەری خۆی بێ ئاگای لە منداڵەکانی بێ لە ناحی کۆمەڵایەتیشەوە بێ ئەگێ ئەبێ یعنی ئاگای لە هەموو بوارەکان بێ ئەگەر بێوێ سەرکەوتو بێ ئەبێ هەموو بوارەکانی سەرکەوتو بێ نەک تەنیا خۆی یا تەنیا ماڵ یا تەنیا منداڵ. کەواتە گەر بتوانێ هاوسەنگیەک ڕابگرێ لە بەینی بوارەکانی ژیانیا و بتوانێ شێواز نمونەیەکی جوانیش پێشکەش بکات ئەمە زۆر زۆر گرنگە یانی زۆر جارە بینی کە باوکێک ڕازی نیە لەوەی کە کچەکەی کار بکات یاخود هاوسەرێک ڕازی نیە لەوەی کە خێزانی بڕوا کار بکات بەڵام ئەگەر ئەم بتوانێت نمونەیەکی جوان لە خۆ ڕەوشتێکی جوان لە لە هاوسەنگیکی جوان پیشان بات دڵنیام ئەویش ئامادە ئەبێ کە ڕازی بێ بۆی کارەکە بکات بەڵام ئەگەر نمونەیەکی ناشرین پیشان بات تەبعەن ئەو کاتە ڕێگریەکان زۆرترە بن بۆیە زۆر زۆر گرنگە ئافرەت ڕاستە کە لەگەڵ ئەوەیە کە ئەوێ کار بکات بەڵام هەمیشە جوانترین نمونە پیشان با لە دەرەوە کەسێک بێت دایمەن پارێزگاری لە کەسایەتی خۆی بکا لە سومعەی خۆی بکا لە خوو ڕەوشتی خۆی بکا ئەمە وا ئەکات پیاوانیش بە دڵنیاییەوە ئەڵێ دە با فەرموو کار بکات بەڵام ئەگەر نمونەیەکی ناشرین ببینێ ئەو کاتە تەعمیمێکە بەسەر زۆرێک لە کچانا و ڕێگرێکە زۆرترە بێ بۆی بۆیە زۆر گرنگە ئافرەت کە ئەڕواتە دەرەوە کار بکات ئاگای لە خۆی بێ و بزانێت چۆن کارەکات بزانێت چۆن ئەو متمانەیە کە متمانەیان پێکردووە کە کار بکات چۆن ئەو متمانەیە بەدەستهێنێت و پارێزگاریشی لێکات. ئافرەتی سەرکەوتوو واتا خێزانی سەرکەوتوو خێزانی سەرکەوتوش واتا کۆمەڵگا و وڵاتی سەرکەوتوو یعنی ئەبێ ئاگامان لە هەموو لایەنەکان بێ وەکو وەکو بەڕێزت فەرمووت هاوسەنگیەک ڕاگرین لە بەینی هەموو لایەنەکاندا نەک تەنیا خۆی یا تەنها منداڵ یا تەنها هاوسەر. بالضبط جارێ ئەچێتە دەرەوە لانێ مناڵەکانی ئیهمال کات ئیهمال کات ئێ کە مناڵ ئەوەش نابێ ئیهمالەکە دوایی پێڵن بابە گیان وایە تۆ لە دەرەوە کار مەکە وەرە جارێ خەریکی مناڵەکانە بە وایە بالضبط یا هاوسەری ئیهمال کا یا شتێک لەو شتانە کاتێک کە بەڵێ ئیهمالێک دروست ئەبێ ئەو کاتە جاری وایە ئەڵێی دەوروبەر ناحەقی نییە پێڵن کار مەکە وایە بالضبط زۆر دەستەکانت سوپاستان خۆش ئەکەم بێ دەست مەمنون خۆش مامۆستا کەسێکی گیان. ترتانە گەر شتێکتان هەبێ فەرموو خاتون زۆر گیان. خۆشحالم کە لێرەم. ئێمە خۆشحاڵترین. دەستخۆشی هەمووتان ئەیکەم. من یەک تێبینیم هەیە لەسەر ئەو قسەکان ئەو کچە جوانەکە و ئێوەی بەرێز ئەوەی کە من اعتقادم بەوەیە کە هەرچی لەم دنیا بۆ ئافرەت بە پێشەیات لە هەنگاوی بچووک دەست پێکات یعنی تۆ چاوەڕێی ئەوە نابێت کە موجزە لە ئاسمان بەرە بیات بۆ سەر و بلێ تەواو فەرموو لە فەرموو ئەو خزمەتین شتەکە ڕێگە ئەوە کراوەتە بۆت. ئیشەکەتە ئەوە داهاتووتە نا نا هەموو شتێک پێویستە بە هەنگاوی هورد هورد یعنی تۆ کۆل نادی بۆستی شکستت دا هەستی بە قوەتتر هەستی و بەردەوام بی ئەو خانمە بەرەزەکەی کە قسەی کرد من ئەلم ئێزنی نادەن بڕۆی بۆ ئیش ئیش ئانلاین بیکە دنیای social media یە هەموو شتی کە توانی بە ئانلاین بەردەستت بێت الحمدلله باوکی ئێزنیە دەکە لەگەل مۆبایل ئیش بیکات یعنی مۆبایل بەردەستیەتی من پێی ئەلێم ئەلێم تۆ ئەتوانی ئەو هەنگاوە رو دەست پێ بکەی یە هەنگاوی بچووک بتوانی ئەسلەن بڕۆی بە دنیای بزانی کە ئەو دنیای ئیش چییە چون دنیای ئیش ئێمە هەموومان ئەزانیم ئاسان نییە یعنی ئیش کردن لە دنیای ئیش ئاسان نییە قورسە بعد پیاوەتی هەبێت ئافرەتی بە قوت بی کە بتوانی ئیش بکەی و کۆل نادی چون زۆر لە دەوروبەرمان هەوڵ دەن کە دەفعت بیکەن بەلێ ناتوانی پێ مەکەنە یعنی پێ بکەنینیش بۆ ئافرەت یەک یەک کاتەکانی خراپ بوو قاچت ڕامەکەشە دانانیشە لێرە دانانیش ئەوە بیکە ئەوە بڕۆ هەموو شتیک لەسەر ئافرەت قورس بوو بەس من ئەلم کە کۆل مەدە چاوەڕێی شتێکی گەورە مەبە کە لە رێگا وەرە بەلە ئیشت ئەوەیە هەوڵ بیدە کە لە شتەکانی بچووک دەست پێ بکەی هەرچی لام دنیا بێ شتێکی بچووک هەنگاوەکانت بچووک بێت داهاتووی باشترین دەست خۆش دەست خۆش بۆ تێبینیەکانت قسەکانت خۆش بێت کەسی ترتان هەیە گەر بێوێت قسەیەکمان بۆ بکە فەرموو خاتون گیان بەس مایکەکە زۆر نزیک کەیتەوە دەست خۆشی بەرنامەکەو لێکەم. سپاس دەستان دەکەم. خۆش بێ بەخێراتنی میوانەکانیش دەکەم. ئێمەش بەخێراتنت دەکەین. من بۆ ئەم بەرنامەیە زۆر خۆشحاڵ بووم کە بەشداریم کردووە. تەبعەن قسەش زۆر هەیە لەسەر ئەم بەرنامەیە کە بکرێ. من خودی خۆم یەکێک بووم لەو کەسانەی کە باوکم حەو کچی هەبوو خوێندنی پێ تەواو کردین هەمووی شوومان کرد چووینە ماڵی هاوسەری خۆمان. من خەزوورم ئەوەڵ ڕێگر بوو لەوەی دەوام بکەم. لەوەی ئیش کەم تەنانەت خۆم فێری ساقی کرد حەزی نەکرد بە هاوسەرم وتم من حەز ئەەکەم فێری ساقی بم ئەو ڕێگر نەبوو بەس بەواستەوی کە لەگەڵ ئەوانە ئەژیام خەزورم پێ خۆش نەبوو بۆچیتە تۆ کە هاوسەرەکە و ساقیە زانێ و سارەی پێ تۆ بۆچیتە ڕاستیەکەی زۆر گوێم نایە مادام هاوسەرم پێی ڕازی بوو هەستام چۆم خۆم فێری ساقی کرد ئیجازەم کردە گیرفانم ماوەیە وای لێ هاو خەسوم نەخۆشەکە و خۆی نەخۆشەکە و ئیڤان ئەگەرمان توانی تا خەستەخانە تاوەکو مزەمی دێبمان وای لێ هاتبوو ئەو کات بۆی دەرکەوت کە ئەوەی بۆ ئافرەت زەرورە بۆ پیاو وانیە. بۆ نسفەت دەوامیشەوە ئەوی پێویست ناکات تۆ مێردەکە و سوپاس بۆ خوا ئیشێکی باشی هەیە احتیاج نیت پێویست ناکام بەس من خۆم هەر یەکێکم لەوانەی کە هەر دەوامم کردو هەر تەلەبە بووم و چوومەتە دەرەوە زۆرم حەز پێی بوو. ئیتر حەزی نەئەکرد هەر زۆر ین بووم لەسەر ئەوەی سوور بووم لەسەر ئەوەی کە ئیشەکەم بکەم و بڕۆمە دەرەوە و یانی خەڵکی کە هاوسەرە ڕازی بناسم بوو بەس خەزوورە ڕێگر بوو ئەو ڕازی بوو بەس ئەوە نییە بڵێن هاوسەریشم ئەمنە ڕێز و حورمەتی باوکی لابوو نەیەتوانی قسەی ئەو بشکێنێ بەڵام ئیتر کە تێیگەیان و من خۆم هەستام چوومە دەرەوە و دەوامم کرد و الحمدللە چەند ساڵە دەوامەکەم ئێستا خەسووم وای لێ هاتووە ئەڵێ شوێنێ نییە من بۆی بچم دەوام کەم وەک تۆ ئیشێک نییە بۆم بدۆزیتەوە یەعنی مەبەستم وایە ئافرەت بەدەست خۆیەتی سوپاس بۆ خوا کە هەموو کەس ئەمبینێتەوە دەستخۆشیم لێکا و ئیشەکانم مەزبوتە و لە ئیشا زۆر زۆر یانی جدیم هاوسەنگیشت ڕاگرتووە لە ماڵی بەڵێ خۆشتان و لە هاوسەرت و ماڵە خەزوورانیشت و ئیشەکەشتا زۆر بەڵێ بەڵێ نموونەت بە زۆر بێ تەئکید دەستت خۆش بێ ئەوە سوپاست زۆر دەکەم زۆر گرنگە ئافرەت ئاوا نموونەی جوان بەڵێ پیشان بات. بە تەئکید ئیتر ئەوای لێ هاتووە ئێستا ئەوان ئەوەی کە ئەو حەز ئەکا دەوام بکەم خەزوورم خەسووشم بڕواکەی خۆم هیلاک بووم توانام نەماوە دیسان بۆیە جارە خۆت ئەڵێی تەواو نایکەم. ئەرەوەڵا بۆیە ئافرەت بەدەست خۆیەتی هەموو بالضبط. شتێ ئێستا تۆ ئەڕۆیتە دەرەوە بۆ دەوامەکە و وە لەوەی کە ئیشێکی ڕێک و پێک ئەکەی جدی ئەکەی لە کاتی خۆیا لەوێ مەزبوت ئەبی ئامادە ئەبی ئەنجا دوای ئەوەش کە گلەیی و نەیەتە سەر ئەوە سەرو هەموو شتێکەوەیە ئەوە دوای ئەوە هاوسەرش شانازی پێوە کە دوایش کە ماڵە خەزور و کەسوکار لێو تێگەشتن ئەزانی کە ئیشەکەو زۆر جوان کرۆ زۆر مەزبوتە بۆ ئیشەڵا هیوادارم هەموو ئافرەتێ هەر هەنگاو بنێ هەر نەوەستێ بڵێ تر تەواو من لە هەموو شتێ بوومەوە هیچ شتێک نەماوە کە بیکەم نا مادام ئێمە کە ئافرەتی نشتمان زۆر پێ ئەکرێ الحمدللە مێشکمان پاکە ئیتر سپاس وەلەو بۆ کە خوا. ئەستەمی من ماڵیش هەیە مناڵ بەخێو کردن و ئیش کردن و ئەوەش بەس ئیتر ئەبێ ئافرەت خۆی بە پێی بیر و بۆچوونی خۆی حەزی بە هەر شتێ بوو حەزی ئەو حەزی کە لە دڵیایەتی بیهێنێتە دی و من پێم وایە لە هەموو بوارێکا سەرکەوتوو بێ. دەستت دەستان خۆش خۆش بێ بێ و نموونەی سوپاستان تۆش ئەکەم. زۆر بێ دەست خۆش خۆشحاڵ بووین زۆر زۆر دەستەکانت خۆش بێ خۆشحاڵین کاتێک کە نموونەی زۆر زۆر جوانە بینین لە ناو کۆمەڵگەی خۆمانە لە ناو کۆمەڵگەی کوردەواریە کە توانیویانە ئەو نموونە جوانە پێشکەش بکەن هەم هاوسەنگی ماڵەوە بپارێزن هەم لە دەرەوەشا جوانترین کار بکەن نموونەت زۆر بێ خاتوون گیان دەستت خۆش بێت مامۆستا ئیسرا ئەم نمونە جوانانەش ئەبینین ئینسان الحمدللە دڵخۆشە سپاس بێ بۆ پێی. خوا بەڕاستی یەعنی کەم نین الحمدللە سپاس بۆ خوا ئێستا لە کۆمەڵگا زۆر کەس بەم شێوازە هەیە لە خوا بەزیاد بێت بەڕاستی هەر بەو شێوازەی کە بەڕێزیشیان فەرموویان ئەگەر ئافرەتەکە خۆی کۆڵی دات یعنی تەسلیمی قسەی ئەوان بوو کە ئەوان وتیان نا ئەمی جوتی بەڵێ ڕاستەوە هاتە سەر قسەی ئەوان بە دڵنیاییەوە ناتوانێت بەو شتانەی کە ئەیهەوێ بگات. گرینگ ئەوەیە ئافرەتەکە ئەگەر حەتا لە کاتی پەروەردەکردنیشیا بڵێین لە مناڵیشەوە بە شێوازێکی خراپ بەو شێوازەی کە پێویست بێت پەروەردەش نەکرابێ بەس نابێ کۆڵ بدا بەوانەشەوە هەر بڵێت من خۆم ئەتوانم یعنی مادامێک کە خوا عەقڵی بە هەموومان داوە الحمدللە خۆی ڕێگا باشەکە بدۆزێتەوە خۆی هەوڵ بدا خۆی کۆڵ نەدات بزانێت کە لە چیا توانایی هەیە و ئەگەر چەند کەسێکیش هاتە سەر ڕێگاکەی بە کۆڵ نەدان. وایان لێ ئەکا ڕێک شێوازی بیرکردنەوەی ئەوانیش ئەگۆڕێ چون ئەڵێ ئەگەر یەک فکری تۆ بگۆڕێت شێوازی ژیانیشت ئەگۆڕێ دەست یەک خۆش. بیرکردنەوەت بگۆڕێ شێوازی ژیانت دەست خۆش ئەگۆڕێ. مامۆستا ئیسرا زۆر گیان سپاس دەستت خۆش ئازیزەکەم. بێت زۆر خۆشحاڵ بووین بە من ئامادە زیاتر بوونت بە ئازیزەکەم. ڕێنماییە زۆر جوانەکانت سپاس. کە دڵنیام خاتوونەکان زۆر ئێستا زۆر زۆر سپاستان ئەکەم. سوودیان لە وتە شیرینەکانی تۆ زۆر سپاست وەرگرتووە ئەکەم. خۆش بن مامۆستا گیان. خۆشەویستانم ئازیزانم تەبعەن ئێمە لە کۆتاییا ئەمەوێ پێتان بڵێم هەر خاتوونێک کە ئەیەوێ کار بکا، ئەیەوێت خۆی بسەلمێنێ، ئەیەوێت تواناکانی خۆی بخاتە گەڕ، وریای ئەوە بێت کاتێک کە هەر کارێک ئەیکا ئامانجێکی هەبێ سەرەتا من بۆچی ئەم کارە ئەکەم و ئەمەوێ بەم کارە چ خزمەتێک پێشکەش بکەم ئەمە خاڵێکی زۆر زۆر گرنگە و دڵنیاش بن دڵنیاش بن هەر کارێک کە تۆ بتەوێ بیکەی ڕێگری یەتە بەردەمت یانی ئەمە تەبیعەتی ژیانە ڕێگریەکان هەیە چەنێ ڕێگریەکان بۆ ئێمەی ئافرەت هەیە بە هەمان شێوە ڕێگری بۆ پیاوانیش هەیە بەڵام گرنگ لەوایە تۆ چۆن بتوانی ئەوەنە خاڵی بەهێزت هەبێ ئەوەنە کەسایتیت بەهێز بێ کە بتوانی بەسەر ڕێگرەکانا زاڵ ببی جا هەر شتێک کە موخالەفەی شەرع نەبێ تۆ ئەتوانی بەسەر ئەو ڕێگرانە زاڵ بیت و بەرەو پێش بڕۆی بەڵام لەگەڵ ئەوشا گەر شتێک بێت و موخالەفەی شەرعی خوای گەورە بێ ئێمە ئەوە ناکڕی بڵ بڵین ئەوە ڕێگرە ئەوە هەر نابێ بکرێت کە هیچ ئافرەتێک نابێت ئەو کارانە بکە کە مخالفەی شەرع بێ جا لەبەر ئەوە ڕێگرەکان هەیە بەڵام کە تۆ زانیت ئیشەکەت باشە ئیشێکی پەروەردەییە ئیشێکی تەندروستە و ئیشێکە کە خزمەت بە کۆمەڵگاکەی و خزمەت بە تەواوی دەوروبەرەکەی خۆتەکەی ئەوە بێ دوودڵی ئەو ئیشە بکە و بیسەلمێنە بیسەلمێنە بۆ دەوروبەرەکەت کە تۆ لە تواناتا هەیە نەکەرەو ئیشە چەندین ئیشی تر بکەیت و خزمەتی گەورە بکەی جا هیوادارم هەموو خاتوونە ئازیزەکان بەوپەڕی متمانەوە بەوپەڕی بەهێزیەوە ڕێگرەکان ببڕن و بیسەلمێنن بۆ دەوروبەرەکەی کە بەڵێ من ئەتوانم ئیشی زۆر زۆر باش بکەم و ئیشی زۆر گەورە بکەم و خزمەتی زۆر گەورەش بکەم بۆیە لێرە هاتینە کۆتایی بەرنامەی ئەم جارەمان تا بەرنامەیەکی تر بەخوای گەورەتان ئەسپێرم و خواتان لەگەڵ.